بێدەنگی تۆ ئەمڕۆ؟ خوا وا نی پێشتر. نا بێدەنگ نیم. هەروا بێدەنگی؟ سارا ئەمڕۆ لە هەواڵ نیت بەدڵی خۆت ئەڵام ئەمڕۆ لە هەواڵ نیت بەدڵی خۆت من بەسەراتێکم بێ کەوتۆتەوە تا سارا شتێکی بیرەکەوێتەوە با منیش بیرم نەچێت. من هەر زۆر خراپم هیچ نازانم بەسەرهات و ئەو شتان هیچ من یەک شتم نازانم بیر کەوتەوە بەڕاستی. ئێستا هەر کە باستان کرد تۆزێک بیرم کەوتەوە لەم ستۆدیۆیا بوو بەر یا لە سەرەوە بوو یا لێرە بوو بەڕاستی ئەوان باش بیرم نییە هەر ئاوا سەری ساڵ بوو لە هاوکات بوو لەگەڵ هەمان ڕۆژە. کاک کوردۆ ڵێ تەئکید بە ئێرە نییە. منیش تۆزێک شکم هەیە چونکە نزیکەی ساڵی 2012 ئەوانە بوو باشە ئەو ساڵانە بوو هەستەکەم سەرەوە بوو هونەرمەندێکی تەواو ملی هەستەکەی کاک کوردۆ سەرەوە بووە. جا ئێستا من کوردۆ هەرچی بڵێم واز بێنەوە شەڕەکەت هەڵەگرم بۆ دوای. هونەرمەندێکی میلی خۆشەویست ناوی نایەنم لێرەوە هەر میوان بوو لە پڕۆگرامەکە ئاوا کاژمێر نۆمە نەزامی سا برادەرانی ئامادەکار زۆر نیگەرانە بن و قەلەقە بن لەوەی کە خێرا مایک ببەسترێ و کێشەی مایک و تێست و ئەوانە بکرێ هەرچی گەڕاین و تێکۆشاین عاسفەکەی هاتبووی من نازانم هونەرمەندەکە لە کوێیە تەلەفۆنی بۆ کەین جواب نایەتەوە یەک چارەکی بەرنامەکە بێژەرەکانمان قسەیان کرد ئەو کات ئەو ئێستا بیرم کەوتەوە ئەو کات شوێنی ئەمە باخەکە بوو ئەمە نەکرابوو ئەم ستۆدیۆیە هەموو کورسات بۆی گەڕاین تۆ مەزە لەبەر خۆرەکە خەوتبوو چکە شەو لە کۆنسێرت بوو live music ی هەبوو ئەوەنە هیلاک بوو وتبی هەڵمەسێنن کێشانی هەڵمەسێنن ئەێرە لە لەو ئەمە چیمەنێک بوو پاڵ کەوتبوو لێی خۆش لە خەوێکی زۆر شیرین شا هەڵماسان ئەی کێ خەبەری کردەوە کاک ئاری؟ خێرا هێنامە بۆ ستۆدیۆ. ئەو ئاری هەر وایە سبحان اللە کە بزانێ یەکێ خەوت و ئیتر تەقە تەقەیە کا شتێکا بەس بۆی خەبەرە کاتەوە خۆی ئەوە نەخەوت. دیارە تۆ زۆر خەبەرە ئا کاتەوە ئەو لە ماڵە. معاناتی منە کە ئەو ڕۆژانەی من دەوامم نەبێ ئەو دەوامی هەبێ ئیتر ئەڵاستێ ئێ تەقە تۆش تەق تەقە کا تەق بکە ئەو ڕۆژانەی کە من ئەم لەبەر دەوامی. کوڕەکەم حەز ناکەم ئەڵێم گوناحە با خەبەری نەبێت ها لەبەر ئاریش قەی ناکا باشە ئەو گلەی خۆی کرد. سارا با.